سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن. ژیر میر پیر تیر قیر ژیرتان لەگەڵ لە ڤیدیۆیەکی نوێ. خۆشەویستانە، هەفتانە زۆر جار پشتگیری لە channel ێک دەکەین کە پێویستە پشتگیری لێ بکرێ. ئەو هەفتەیە channel ێکم لە بۆ هیناینە بە ناوی محەممەد KVG کە channel ێکی یوتیوبی نوێیە، پێویستی بە پشتگیریکردن و پاڵپشتیکردنی ئێوەیە. ئەو channel ە تایبەتە بە gaming، ژێرنووسی یاریەکان دەکاتن، وەربا gameplay ەکانیش دادەنێ، کە بەڕاستی پشتگیریکردن یەکێکە لەو ئەرکانێکەوە پێویستە هەمومان بیکەین. ڤیدیۆەکانی سەرنجڕاکێشە، ڕاستە سەرەتایە، بەڵام پێویستی بە پشتگیری ئێوەیە. ژیرەکان، لە description لینکی ئەو ڤیدیۆی کاکە حەمەمدانایە و channel ەکەشی بەناوی KVG کەوا M لە بۆ محەممەدی ڕادەوەستی، K بەرامبەر کوردشە، V بەرامبەر ڤیدیۆ، G ش بەرامبەر game ە. و لە بۆ ژێرنووسکردنی یاریەکانە و walkthrough ی یاریەکانە بە ژێرنووسکردن، شایانی پشتگیریکردنە. بەڕاستی دەمێ پشتگیری لێ بکەن. ئەوڕۆ زیاتر باسی بابەتەکان یاری God of War دەکەین، تا کۆتاییش بین هەربن. دەرهێنەرێکی پێشووی یاریەکانی God of War ڕایگەیان پێی وایە کەوا God of War ی نوێ کەوا پێشبینی دەکرێت ناوی God of War Ragnarok بی، پێشبینی دەکات لەسەر PlayStation 4 و PlayStation 5 بڵاو بکرێتەوە. من لە چەندین هەفتەی ڕابردووش باسم کردێکەوە پێشبینیەکی گەورە هەیە سۆنی ئەو یاریە لە بۆ هەردوو پلتفۆرم بڵاو کاتەوە، بەڵام ئەگەر بێت ئەو ساڵ بڵاو بووە، ئەو ساڵ بڵاو بکرێتەوە. من پێم وایە تۆزێک ئەستەمە سۆنی ئەگەر بێت لە ساڵی داهاتوو یاری God of War Ragnarok بڵاو کاتەوە، لە بۆ PlayStation 4 بڵاوی کاتەوە، لە PlayStation 5 بڵاوی کاتەوە، لەبەرەوەی ئەو ساڵ هێشتا PlayStation 4 گەرما و گەرما، ساڵی داهاتووش PlayStation 4 گەرما و گەرم دەی. بەڵام کاتێک کە PlayStation 5 نرخی تۆزە کاتە خوارێ یاخود 500 دلار بوو، خەڵکەکی زۆر کڕی، ئەو کاتی تۆزێک ئەستەم دەبیت لە بۆ سۆنی کەوا یاریەک لە بۆ PlayStation 4 بڵاو کاتەوە. بێگومان لەوان ئاسانە، بەڵام بۆچی دەیانەوێت لە بۆ PlayStation 5 بڵاوی کەنەوە؟ ئەگەر بیانەوێت لە بۆ ئەوەی کەوا خەڵک بچی PlayStation 5 بکڕێت، چونکە God of War نوێ بێگومان لە هەموو دنیا خەڵک حەز دەکات God of War نوێ لە ڕۆژ یەکەم تاقیکاتەوە. بە بڕوای من پێویستە لە سۆنیکەوە لەم ئەو ساڵەگە بێت یاریکە بڵاو کاتەوە، پێویستە لەسەر لە بۆ PlayStation 4 بڵاو کاتەوە، بەڵێ لەسەر PlayStation 5 هێشتا ئەوەندە gamer ە نییە. تاکو ئێستا نزیکەی کەمتر لە 5 میلیۆن PlayStation 5 فرۆشرا. کاتەکە 5 میلیۆن تەبی، لەو 5 میلیۆنەش لەوانەیە 3 میلیۆنیان God of War ی بکڕی، کاتە تو فرۆشی زۆرت ناوی. بەڵام ئەگە بێت لۆ PlayStation 4 بڵاوی کاتەوە کە زیاتر لە 100 میلیۆن gamer ی هەیە، بێگومان فرۆشی یاریەکە دەفڕی، زۆر زۆر باش دەبی. و پێشبینیش دەکرێت بە قسەی سۆنیش بی و پێشبینیش دەکرێت یاریەکە لە کۆتایەکانی ئەو ساڵ بڵاو بکرێتەوە. هەرچەندە وەک پێشبینی خۆم، ئەوە پێشبینی عامە، من پێشبینی خۆم ئەوەیەکەوە یاریەکە لە سەرەتای 2022 بڵاو دەکرێتەوە. یاریەکە تایبەت دەی بە PlayStation 5، ئەو پێشبینی ژیریە ئەگەر بێت لە 2022 بڵاو بکرێتەوە. ئەگەر بێت سۆنی ئەو ساڵ بڵاوی بکاتەوە، 100% منیش پێشبینی وایەکەوە لە PlayStation 4 بڵاوی دەکاتەوە. بۆیە جەماعەتی کە دەیانەوێت God of War ی بکەن، پەلەمەکەن لە کڕینی PlayStation 5. ئەگەر تێ PlayStation 5 تەنیا لە ئەو یاریانە بکڕی، پەلەمەکەن، لەوانەیە سۆنی دڵی نەرمی God of War لە PlayStation بڵاو کاتەوە. هیوادارین بۆ PlayStation بڵاوی بکاتەوە. شتێکی زۆر زۆر سەرنجڕاکێش لەو هەفتەیە لە ناو یوتیوب ڕوویدا، ئەویش ئەو بکەوە کارکتەری کرەیتۆسمان بینیە لە ناو God of War ی 2018. شێوەکەی ڕدێنێکی هەیە، شێوەکەی تۆزە گۆڕدرایە، بەڵام هەست یەکێک لە یوتیوبەرەکان وەروە ئەو کەسانی کە لە پرۆگرام سازە، ئەو کەسانی کەوا لە mod کردنی یاریەکان شارەزان، هەڵسان بە شکاندنی ڤایرڵ یاریەکە و کارکتەری کرەیتۆسیان کردە ئەو کرەیتۆسی پێشتر ماشنای بووین، واتە بەبێ ڕیشە. زۆر زۆر سەرنجڕاکێشە، هەندێک دیمەنیان لە یوتیوب بڵاو کردەوە لەسەرەوەیکەوە ئایا ئەگەر بێت و کرەیتۆسە کۆنەکە شێوەی وەکو پێشتر بی لە ناو یاری God of War ی 2018 شێوەی چۆن دەبی. ئەوان دەکە لە ڤیدیۆەکان gameplay ەکەی زۆر زۆر جوانە و شێوەکەشی زۆر زۆر سەیرە. دەتوانم بڵێم شێوەکەی تۆزێک سەیرە، لەبەرەوەی چای مەل لەڕە نەهاتیەکەوە کرەیتۆسی بەو شێوازە ببینی. ئایا پێویستە کرەیتۆسی وا ببینی؟ نەخێر. و پێویستە کرەیتۆس بۆ شێوازش بەرێتەوە؟ نەخێر. بەڵام هەر شتێکی سەرنجڕاکێش ئەگەر بێت و کرەیتۆس ببینی کەوا بەبێ ڕیش، کرەیتۆسی پێشتر ببینی بەبێ ڕیش دەبێت شێوەی چۆن بێ. ئەو یوتیوبەرانە دروستیان کردی. ئەگەر حەز دەکەی زانیاری زیاتر لەسەر بزانی، لە description زانیاری زیاتر لەسەر ئەو هەواڵی دانا، لینکەکەی ڤیدیۆیەکەی دادەنێم بە خۆتان سەیری بکەن. وەروەها هەواڵەکەشمان هەیە کە لە page ی خۆم، لە page ی ژیر لە فەیسبوک بڵاوم کردو، ئەیژەوە بکەوە وتم کەوا comic ی یاخود comic book ی گۆڤارە ڕەنگدارەکەی یاخود گۆڤارە comic ەکەی God of War Fallen God بڕیارە لە مانگی 3 بڵاو بکرێتەوە. ئەو گۆڤارە ڕەنگدارە یاخود ئەو comic ە چییە؟ ئەو comic ە باسی ڕووداوەکانی دوای بەشی سێمی God of War 3 دەکات، یعنی دوای God of War 3 باز دەکە کاتێکەوە spoiler کرەیتۆس خۆی دەکوژی. لە پاش خۆ کوشتنەکەشی، لە پاشەوەی کەوا خوداکانی یۆنانی کۆنی لەناو بردیە، کرەیتۆس دەکەوتە سەحرایشی، دەکەوێتە بیر دەکاتەوە کەوا ئایا دەبی هەنگاوی داهاتوو لە ژیان چی بی، چونکە زانین کەوا لە پاش بەشی سێم چیرۆکی کرەیتۆسی کۆن کۆتایی پێ، تقریبا هیچ شتێکی نمایە بەدەستی بینتەوە، ژنمارە منداڵەکەی لەدەستدایە، وەروە خودایەکانی یۆنانی کوشتیە و یۆنان وێران بووە. دەکەوتە بیابانە کە نازانم ئەو بیابانە کوێ، ئایا ئەو بیابانەی کەوا لە God of War 1 بینیمان یا خودنا نازانی. بەڵام وەکو پێشبینی خۆم، بە بڕوای من ئەو بیابانە. ئەو بیابانە دەبی کەوا لە ناو کۆمیکەکانی پێشتری God of War یش من هەندێک خوێنتەوە باسی ئەوە دەکا شوێنەکەیە پێدەوترێ Realm Between Realm، واتە ئەو شوێنی کەوا چەندین ناوچەی جیاوازی God of War ی ینی دنیای کرەیتۆسی یاخود دنیای God of War ی بێت. واروەها ئەوە تێکەڵی ئەو چیرۆکەش دەبیتن کەوا ڕۆمانی God of War ی 2018 نووسیە کە لە ڕۆمانەکەی زیاتر باز دەکەکەوە کرەیتۆس لە بیابانێک تووشی ئافرەتێک دەبیتن، ئافرەتەکەش سێ گورجی پێیە، ئەو گورگانە لەگە کرەیتۆسی بەشەڕ دێن و کرەیتۆس لە شەڕەکەی تقریبان دەدۆڕێت، چونکە لێرە زۆر زۆر ماندووە کرەیتۆس یاخود تووشی شەڕێکی گەورە هاتی لەگە زیوسی. لێکوانە کرەیتۆس ڕادەکێشێتە ناو میدگاردی یاخود دەکەوێتە ناو دنیای Norse mythology. جا ئەو چیرۆکە بەو شێوازە تێکەڵ دەکرێتەوە. ئەو کۆمیکە لە مانگی سێ بڵاو دەکرێتەوە و هەوڵ دەدەم پێشەوەی پێش مانگی سێش مەسەن هەوڵ دەم ئەو مانگە یا مانگی دا تۆزێک زانیاری دیکەی فەرمی، چونکە نامەوێت تەنیا لەسەر دەنگۆ قسە بکەم، ئەگەر زانیاری دیکەی فەرمیم بەدەست کرد بە ڤیدیۆیەکی سەرنجڕاکێش بۆتانی بڵاو دەکەمەوە. و بێگومان بن لەوەی کۆمیکەکە بەس بڵاو بکرێتەوە من order ی دەکەم لە بە ینی لە ئینتەرنێت و دەی بگاتە دەستم، کە گەیشتە دەستیشم ڤیدیۆ لەسەر دەکەم، نەگاتە دەستیشم من ڤیدیۆ هەر لەسەر دەکەم لە ئینتەرنێت دەیدۆزمەوە، لە وێنەکانتان بۆ دەکەم ڤیدیۆ سەرنجڕاکێش چیرۆکەتان تێدەگەێنم. بۆیە ئەگەر حەز دەکەیت تا ئەو کاتە ئاگداربی کا دەکەم زەنگوڵە داگرە، ئاگداری فەیسبوکەکەم بە، چونکە لەوێ زانیاریەکان زیاتر ڕۆژانە بڵاو دەکەمەوە لەسەر یاریەکان. هەواڵێکی دیکەم هەیە و هەفتەیە لەسەرەوەیکەوە کۆمپانیای Epic لە ڕێگەی launcher ی Epic Games ئەو مانگەی لە ڕێگەی account ی Epic Games ئەگەر لەسەر PC Epic Games تەیە یاری Star Wars Battlefront 2 بە خۆڕایی دەدەنە gamer ان لەو هەفتەی دابێتن. تقریبا ئاگادار بە لەو ماوەیە، نازانم کەی سەری ئەو ڤیدیۆ دەکەی، بەڵام لەو ماوەی ئاگاداری Epic account ەکەی خۆی account ی Epic ەکەی خۆت بە Star Wars Battlefront 2 دەبەخشن. هەرچەندە Star Wars Battlefront 2 لە سەرەتای بڵاوبوونەوەی کێشەیەکی یەکجار زۆری هەبوو بەهۆی دانانی loot box و قوماری ئەلکترۆنی ئەو شتانە، بەڵام دواتر EA و DICE بە شێوەیەکی زۆر زۆر سەرنجڕاکێش یاریەکەیان کردێک لە یاری خۆشەکان. من یاریەکەم لەسەر PlayStation 4 تاقی کردیەوە، سەر PC نەم کردیە، بێگومان لەسەر PC تاقی دەکەمەوە، بەڵام لەسەر PlayStation 4 تاقیم کردیەوە. ئەگەر بێت لەناو دنیای Star Wars شارەزابی یاریەکی زۆر زۆر سەرنجڕاکێشە، چیرۆکەکەی ڕاستە کورتە، بەڵام چیرۆکەی زۆر زۆر خۆشە ئەگەر بێت و عاشقی دنیای Star Wars ی یاخود لە mythology Star Wars ی تێ بکەیت. mode ی online ەکەشی شەشی زۆر زۆر سەرنجڕاکێشەکەوە، هاوشێوەی یاری Battlefield ە بەڵام بە شێوەی دنیای Star Wars ی، سیلاح شتەکان بە شێوەی Star Wars ی شتێکی سەرنجڕاکێشە، هیوادارم تاقی بکەنەوە. هەموو هەفتان دەرێن ژیرکا Minecraft، لۆ باسی Minecraft ی ناکەی هاوڕێیان وا خەریکی دروستکردنی ڤیدیۆمە لە بۆ Minecraft ی تکا دەکەم من تۆزێک سەبرتان هەبی، ئەنگۆم خۆش دەوێ لە بەخاتی ئێوەش Minecraft تاقی دەکەمەوە، گەر وەکو خۆم هەرگیز Minecraft م نەکردیە. هەواڵێکمان هەیە لەسەر Minecraft. لە 2019 هەندێک لە YouTuber ەکانی Minecraft ی هەڵسان بە دروستکردنی پرۆژەیەک یاخود سێرڤەرێکی Minecraft کەوا دنیایەکی cyberpunk ی لە ناو دنیای Minecraft ی باز بکرێ یاخود دروست بکرێ. من کاتی خۆشی لە پار لە بەرنامە سفرەژیری باسی بابەتەم کرد، بەڵام ئەو جارە ئێستا دنیاکەیان تقریبا سێرڤەرەکەیان واڵایە، خەڵکی دەتوان سەردانی کە، بەڵام دەی بە PC سەردانیان بکەن. سێرڤەرەکەیان زۆر زۆر جوانە، باڵەخانەکەی کە دروستیان کردی ئەو شتانە دروستیان کردی هەموو لە دنیای cyberpunk ە، واتە وەکو Cyberpunk 2077 وەکو یاریەکەیە، شتەکان هەموو خەیاڵیە، زۆر زۆر جوان دروست کرا. سێرڤەرەکە بەردەستە ئێستا و من لینکی ڤیدیۆیەکەش بێگومان لە description دادەنێم، بە خۆتان بڕۆن سەیری سەردانیان بکەن، دەتوانن بڕۆن سەردانیان بکەن و لێکۆڵنەوەی زیاتر بکەن چۆن بەشداری سێرڤەرەکەیان بکەن. مایکرۆسۆفت بە فەرمی ڕاگەیاند کەوا زیاتر یاری Final Fantasy دەخەنە ناو Game Pass، کە شتێکی زۆر زۆر دڵخۆشەرە بە تایبەتی بۆ کەسانی کەوا Xbox یان هەیە وەروە Game Pass یان هەیە. وەکو دەزانین مایکرۆسۆفت مانگانە یاری نوێ دەخاتە ناو Xbox Game Pass، ئەو خزمەتگوزاریەکەوە 10 دلار دەدەین نزیکەی زیاتر لە 100 یاری بە خۆڕایی دەداتە gamer. هەندێک یاری Final Fantasy تێدایە، بەڵام مایکرۆسۆفت بەڵێن دەدا لە 2021 چەندین یاری دیکەی Final Fantasy، تەنانەت لە قسەکەی بە قسەی مایکرۆسۆفتی 20 سەرجەم یاریەکانی Final Fantasy دەخاتە ناوی. بەڵام کێشەیەک هەیە، کێشەکەش Final Fantasy 16. ئایا Final Fantasy 16 تایبەتە بە PlayStation ی یاخود مایکرۆسۆفتیش license ەکەی وەردەگری؟ چونکە کاتەکە trailer ەکە بڵاو کراوە لە کۆنفرانسەکەی PlayStation 5 تقریبا وا نیشاندرا کە ئەو یاریە تایبەتە بە PlayStation ی و تایبەتیش PlayStation 5 یاخود next gen ەوە ئەو یاریە. بەڵام بەپێی ئەو قسانەش بیتن هەندێک کەس کە دەڵێن یاخود ناو ماڵپەڕی خۆیان یەک دوو جار title ەکەیان گۆڕی بوون، جارێک نووسیبیان تەنیا PlayStation ە، ئێستا تقریبا پێ قسانە بی دەڵێن نەخێر تەنیا PlayStation نییە، دەڵێن لە Xbox بڵاو دەکرێتەوە. کەس سەری دەرناکە Final Fantasy 16 چۆن دەبیت، چونکە لە سەرەتای بەرهەمهێنانی یاریەکەش تەواو نەبووە. بەڵام ئەو هەواڵە هەر دڵخۆشکەرە بە تایبەتی بۆ کەسانێکەوە هەم یاری Final Fantasy یان خۆش دەوێت هەم xCloud یشیان هەیە. دڵخۆشم لە بۆ کەسانێکەوە عاشقی ئەو یاریە. من یاری Final Fantasy 7 Remake م تازە کڕیە و خەریکم یاریەکە دەبڕم کە زۆر زۆر نایاب دەبی ئینشاءاللە. هەواڵە چکەم هەیە لەسەر Nintendo Switch. بە فەرمی ئێستا Nintendo خەریکی بەرهەمهێنانی Nintendo یەکی نوێ، هەرچەندە کە دەڵێن بە فەرمی مەبەستم ئەوە نییە کەوا ڤیدیۆیەکیان بڵاو کردیە خود کۆنفرانسێکیان کردیە، بەڵکو فەرمیەکە لە چی دێتن. Nintendo لە کۆنفرانسی لە کۆنفرانسی بەڵێندەرەکانی خۆی، واتە ئەو کەسانی کە پشتیان لە کۆمپانیاکەی هەموو ساڵێک بێگومان کۆنفرانس دەکرێت تاوەکو بڵێن پلانمان لە ساڵی 2021 بەو شێوازەیە. لە پلانە یەک لە پلانەکانی خۆیان ئاشکرا کردیە ئەو هەواڵە دزەی پێکرایە بەڵام فەرمیە. نییە. دەڵێن خەریکن کەوا mode ی 4K بەردەست دەخەن لە ناو Switch ەکی نوێ. جا ئەو قسەیەم بەو مانای نایەکەوە لە ڕێگەی update ێک 4K دەخەنە ناو Switch ێک کە ئێستا هەیە، ئەوە بەو شێوازەی نایە قسەیە، بەڵکو بەو قسە واتای ئەوە دەدا کەوا Nintendo خەریکی دروستکردنی hardware ێکی نوێیە، console ێکی نوێیە کەوا output ی 4K هەیە. وەکو دەزانین Nintendo Switch کە ئێستا ئەو console ی هەیە لە بازار خەڵکی هەیتی لە ماڵێ، تەنیا output ەکەی 1080، واتە لە 1080 p زیاتر پەخش ناکە، کە لە بۆ یاریکردن بێگومان 1080 زۆر زۆر باشە، هیچ کێشەی نییە، بەڵام زۆربەی تەلەڤزیۆنی ماڵان 4K. Nintendo Switch یش بۆ نمونە YouTube ی تێدایە، Netflix ی تێدایە، زۆربەی ئەو شتانی entertainment ی تێدایە، سەیرکردنی ڤیدیۆ فیلمی تێدایە. زۆر خەڵک حەز ناکە بە 1080 سەیری فیلم بکە لە تەلەڤزیۆنی ماڵێ، حەزەکە بە 4K سەیر بکە، مادەم تەلەڤزیۆنیش 4K یە بۆ بە 4K سەیر نەکە و Netflix شی هەبێ. ئەگەر بێت و console ی Nintendo Switch یان هەبی بێگومان ناتوانن ئەو کارە بکەن، دەبی لە 1080 سەیری بکەن. جا پێویستە لەسەر Nintendo کەوا بێت quality 4K زیاد بکە. بەڵام ئایا پرسیارەکە لێرە ئەوەیە، ئایا Nintendo ئەو کارەی دەکا یاریەکانی خۆشی output ەکەی دەکاتە 4K یاخود تەنیا entertainment دەکاتە 4K؟ هێشتا هێشتا بە فەرمی نازانین، بەڵام بێگومان 100% ئەو ساڵ پێشبینێکی گەورە هەیەکەوە Nintendo Switch ی نوێ ببینین کە زۆر خەڵک دەڵێن ناوی Pro دەبی. من پێم وانییە Switch Pro بڵاو بکرێتەوە بە ناوی Pro، من پێم وایە هەر Nintendo Switch 4K شتێکی لە بابەتە دەبی یاخود ناوێکی تەواو نوێ دەبی. بزانم بۆچوونی ئێوە چیە لەسەر بابەت. یەکەم trailer ی یاری Hitman بڵاو کرایەوە بە شێوەی VR، هەرچەندە پێشترش دەمانزانی یاریەکە بە VR بڵاو دەکرێتەوە، بەڵام ئەو جارە gameplay ێکی نوێمان بینی بە شێوەی VR. Hitman 3 یەک دەبی لە گەورەترین یاریەکانی ئەو مانگەی. من ڤیدیۆیەکم دروست کرد کە هەمووتان سەیرتان نەکردیە، زۆر زۆر عیبە لە بۆتان، دەڵێن ژیرێکی ڤیدیۆی جوان دروست ناکەینەوە، پاش دروست دەکەم. هەم ڕۆژە ڤیدیۆ جوانم هەیە، ڕاستە هەموو ڤیدیۆکان لەوانەیە بەڵدی هەمووان نەبی، بەڵام ڤیدیۆ جوانم هەیە سەیرتان نەکردیە. بە شێوەی VR بەردەست دەبێت لەسەر PlayStation VR، بەڵام تا ئێستا دیار نییە ئایا لەسەر PC VR PC بەردەست دەبی یاخود نا، کە یاریەکە بە کاملی gameplay ەکەی تەواو لەسەر PlayStation VR دەکرێت. PlayStation VR و تەکنەلۆژیا بەقوەتەش نییە بڵێ ئەگە بێت و یاریەکە لەسەر PC بەردەست بێگومان جوانتریش دەبی لەسەر PC VR، بەڵام ئایا چۆن دەبی چۆن نابی نازانم. و تا ئێستا VR م لە ژیانمدا تاقی نەکردەوە، ئینشاءڵڵا هەوڵدەم ڕۆژێک تاقیکەمەوە. زۆر خەڵک ئەو پرسیارە دەکەم بەردەوام بۆچی Xbox پشتگیری لە پاتری دەکا یاخود پاتری قەلەم ئەوانە دەکاتن کەوایە controller ەکەی بەکاربێ یاخود double A battery دەکا، لەبەر چ وەکو PlayStation ی تەنیا rechargeable battery بەکارانی یاخود شەحنی بەکارانی کە شان بکرێتە دەستگا. زۆر خەڵک شتێ پرسی ئایا ئەوە لەبەر ئەوەیە کەوا Microsoft عەقدی هەیە لەگەڵ هەندێک کۆمپانیای پاتری کە مەجبورە ئەو پاتریانە لەناو box ەکەی دابنێ. Microsoft بە وەڵام هات لە کۆتاییدا دەڵێن نەخێر هیچ عەقدمان لەگەڵ هیچ کۆمپانیایەکی نییە کەوا ئللا دەبی بە پاتری بەکاربێنین لە بۆ controller ەکانمان، بەڵکو Microsoft دەڵێ مەبەستی مە لە دانانی پاتری ئەوەیە کەوا تەمەنی controller ەکەی گەورەتر دەبی و درێژتر دەبی و پاتریەکەش ینی مەسەلەن هێزی controller ەکەی قەت زەعیف نابێت. بۆ نمونە DualShock 4 تەبی PlayStation 4 controller ەکە بە مروری کات لە خلال ساڵێک دو ساڵی ئەگە بێت و مەسەلەن بەردەوام بەکاری بینی زەعیف دەبی، واتە دەی بەردەوام زیاتر بە کێبڵ ئیش پێ بکەی. من خۆم ئەوم بەسەر هاتیە، بەڵام ئەوەی Microsoft ی ڕاستە ناخۆشە دەبی زوو زوو پاتریەکەی بگۆڕی، مەسەلەن زوو زووش نییە، مەسەلەن ئەو کەسانی هەیتیان من هەنەم بووە نازانم، بەڵام ئەو کەسان هەیتیان دەڵێن سێ مانگ بەشی کردیم، هەیە دەڵێ دوو مانگ بەشی کردیم، هەشتا دەڵێ یەک مانگ بەشی کردیم. تۆ مانگێ جارێک پاتریەکی دوو double A بگۆڕی شتێکی ئاساییە کە عمری پاتری عمری controller ەکەش درێژ دەبێتەوە. بەڵام ئەگەر بێت دەست کەچی وەکو PlayStation ت هەبی پاتریەکەی بستوی یان شەحنەکەی بستوی دەبی controller ەکەی یان فڕێدەی یان تەنیا بە ئەوە بەکاربین بە کێبڵ بەکاربین. بەڵام ئەوەی Microsoft ی هەرگیز هیچی نایە، ئەگەر هەر شتێکی هەبیتن پاتریەکەی تایم گۆڕین وەسم شەحنە. هەرچەندە Microsoft یش مەسەلەن شەحنکردنی controller ی بە شەحنی هەیە، بەڵام ئەو وەڵامی Microsoft ە. ئایا قەناعەتت بە وەڵامەکەیان دێ یاخود حەز دەکەی controller ی Microsoft ی یاخود Xbox حەز دەکەیت بە پاتری بی یاخود بە شەحن بی؟ کامەت حەز دێ لە comment بۆچونی خۆتان بنووسن. 2020 ساڵەکی سەیر بوو، ئەو یاریکەوە زۆرترین قازانجی بەدەستی نایە لە ڕووی بەرەمێنان لە ڕووی پارەوە نە FIFA یە کە یەکەم جارە وەرە GTA کە یەکەم جارە، بەڵکو یاری Call of Duty Modern Warfare ە لە ڕێگەی Warzone ی تەق بێگومان کەوا پارەیەکی زۆر زۆر زیاتری لە چاو GTA 5 و ورا FIFA کۆکریتەوە وەکو داهات نەک وەکو فرۆشت، کە یاریەکی یعنی خەڵک Warzone download کرێ زیاتر Warzone free یە، بەڵام وەکو داهات وەکو revenue وەکو داهاتی گشتی کە چەند پارەی کۆکردیتەوە لە GTA 5 و FIFA ش زیاتری کۆکردەوە کە شتێکی یەکجار سەرنجڕاکێشە. زۆر زۆر خۆشحاڵم بۆ بێگومان بۆ هەوادارانی یاریەکانی Call of Duty، من خۆشم یەکم لەوان کەوا 2020 ساڵی وان بوو بەڕاستی. هەواڵێکم لەسەر یاری Assassin's Creed Valhalla کە Ubisoft بە شێوەیەکی نافەرمی ڕایگەیاند کەوا لەوانەیە version ی PlayStation 5 و Xbox Series ی یاریەکەی تاوەکو ساڵی 2022 بەردەست نەبێت. بێگومان ئەوە معنای ئەوەی نییە کەوا یاریەکە چۆن لەسەر PlayStation 4 یاخود لەسەر Xbox One لەسەر PlayStation 5 و Xbox Series هەمان شێوەیە، نەخێر لەسەر PlayStation 5 یاریەکە 60 frame ە گرافیکی تۆزەک ڕوونترە، لەسەر Xbox Series ش بە هەمان شێوە 60 frame ە گرافیکی تۆزەک ڕوونترە، وەروە دوو mode ی هەیە fidelity هەیە و performance ی هەیە. ئەوە هێشتا ئەو version ە نییە کەوا Ubisoft بەتەما بڵاوی بکاتەوە لە بۆ یاری. Assassin's Creed Valhalla دەڵێ تاوەکو 2022 ئەگەری هەیە یاریەکە دوا بخرێ لە بۆ version ی next generation کەوا لەوانەیە بە قسەی Ubisoft ی بی لەوانەیە گرافیکەکەی زۆر زۆر دەستکاری بکەم، بەڵام پێم وایە چۆن دەستکاری دەکەم. مەسەن ئەو version ە لەسەر PC بەردەستە، ئیدی ئەوە next generation دەبی، next generation لەسەر PC بەردەستە. نازانم ئەو جیاوازی گەورەی نابینم لەسەر PC ێکی زۆر زۆر گران بەها لەگەڵ PlayStation 5 یاخود Xbox Series. ئەگەر برەی frame rate ی بەرزتر دەبتەوە، باوەڕ ناکەم لە 60 frame ی زیاتر بتوان لەسەر PlayStation 5 بەردەستی بخەن. ئەگەر بیکەنە 120 frame دەبێ resolution ی دابەزێنن. نازانم بەتەمای Ubisoft، بەڵام بێگومان هیوادارم هەر کارێک کە لە خزمەتی gamer ان بی، گرافیکی یاریەکە جوانتر کە یاخود frame rate بەرز کاتەوە. ئەگەر لە بیرتان بی یازان بەکارتان هینا یاخود نا، Minecraft Earth هەیە لەسەر مۆبایلی نزیکەی 2 ساڵە، وەکو Pokémon Go یە لەناو مۆبایل لە بەشەی AR لەسەر شەقامەکان دەسوڕێ، دەتوانین بە یاری Minecraft بکەی. ئەوشتانە 2 ساڵەکە و یاریە بڵاو کرێتە. پێشش هەواڵ مەسەی دروست کرد بوو لە تەلەڤزیۆنی، بەڵام یاریەکە شکستێکی زۆر گەورەی هینایەکەوە. کۆمپانیا Minecraft یاخود Microsoft ڕاگەیاندکەوە سێرڤەرەکانی یاریەکە shutdown دەکەن یاخود دای دەخەن، بە زووترین کات یاریەکە دادەخرێت. مەسەر نانە یاریەکە بە شێوەی mode ی offline بەردەست بی، بەڵام وەکو ئۆنلاین سێرڤەرەکانی کار پێ ناکرد، لەوەی خەڵکەکی زۆر یاریەکەیان download نەکردیان یاخود پاریان ناو سەرف نەکردیان، پشتگیری یاریەکەیان نەکردیان. تا ڕادەیەک پێم خۆشە، تا ڕادەیەک پێم ناخۆشە. پێم ناخۆشە بێگومان Minecraft هەشتا چی دەبێت، چونکە Minecraft یاریی زۆر خۆشەویستە لای خەڵکی، بەڵام بە شێوازێک پێم خۆشەکەوە یاریەکی مۆبایل کەەوە بەردەوام لە بۆ پیداکردنی پارەی بی بێگومان شایانی پشتگیریکردن نییە. ئەو قسەی من معنای ئەوەی نادەکەوە بڵێم پشتگیری لە یاری مۆبایل مەکەن، بەڵکو یاری مۆبایل زۆر باشە، بەڵام بڕوای من یاری مۆبایلی پێویست ناکە free بی، بەڵام لەناو یاریەکەی داوای بەردەوام داوای پارەت لێ بکە. مثلا گەر بێت و ئەو یاریە لە بیدایەتەکەی تەنیا 2 دلار بدەیت یاخود دلارێک بدەیت یاخود بڵێم 5 دلار دەدەی بە یاریەک، بەڵام ئیدی هەر هەموو شتەکانی free بی لە ڕێگەی progress ی ڕاستەقینە. مەزرەن یاریەکە ببڕی ئینجا شت وەربگری، نەک داوای پارەت لێ بکەن شتت داتێ. ئەو شتە هەڵەیە بە بڕای من و بێگومان ئەوەش ئەنجامەکەی دەبی کە شکست دەبێت. کۆتا هەواڵیشم لەسەر یاری Microsoft Flight Simulator ە. ئەو هەواڵی Microsoft مان یەکجار زۆر بوو، نازم Microsoft ڕاناوەستی و ماوەی. Microsoft Flight Simulator update ی نوێی لەبۆ بەردەست خرایەکەوە، گرافیکی یاریەکەی هێشتا بەرزکرێتەوە، تەنانەت ڤیدیۆیەک لە یوتیوب بڵاو کرێتەوە. ئەگەر بێت و یاریەکە بە PC ێکی high هەیات وەک PC ێکی full ماسفات زۆر بەرز یاریەکە render بکە یاخود ببینی بە چاوەکانی خۆت ببینی، فەرقەکی زۆر زۆری نییە لەگەڵ ژیانی ڕاستەقینە. بۆ منە سەری ئەو ڤیدیۆی دەکەی دەبینی کەەوە ئەو لایە ژیانی ڕاستی، ئەو لایەش یاری Microsoft Flight Simulator ە. جیاوازەکان بە شێوەیەک کە زۆر خەڵک لە comment ی و ڤیدیۆ نووسیتیان کەەوە Microsoft Flight Simulator زۆر جوانترە لە ژیان ڕاستەقینە، چونکە ژیان ڕاستەقینە لەوانەیە تۆز خۆڵ هەبی لە هەوای، لەوانەیە باران بارین یاخود شتێک هەبی لە هەوای، وێنەکان بە واقعی یاخود بە جوانتر نەبینرێ. وەڵام Microsoft Flight Simulator لەبەرەوەی کەشوهەواکە لە ژێر دەستی gamer ە یاخود لە ژێر دەستی یاریەکە دەتوانرێت کۆنترۆڵ بکرێت، یاریەکە جوانتر ئەو شوێنانی نیشان ببە. کەس یاری Microsoft Flight Simulator تاقیکردەوە یاخود نا؟ بڕیارە ئەو ساڵ لە بۆ Xbox Series ش بڵاو بکرێتەوە. دەمێ ڕەنگۆ وەگرم ئەو یاریەکەتان پێچۆنە و پێچۆن نییە. وەشتێکی بچووکی دەمێ باسی بکەم کەەوە زۆر خەڵک گلەیم لێ دەکەن، دەڵێن ژیر ڤیدیۆی دەڵێن ژیر تۆ زانیاری کەمتر دادەنی لە چاو پێشتر. هاوڕێیان باوەڕکە من هەوڵ دەدەم هەم ڕۆژ ڤیدیۆ بڵاو کەمەوە و بێگومان دەشزان کەوا دروستکردنی ڤیدیۆ لە بۆ یوتیوبی کارێکی ئاسان نییە و من هەم بەردەوامیش هەوڵ دەدەم کەوا زۆرتان باسی هەندێک گلەیش دەکەم کەوان گلەیتان لە من کردیا. زۆر زۆر ئاسایی گلەیم لێ بکەن و ڕەخنە لە بم بگرن، چونکە پێ گەورە دەبم و channel ەکەم پێ جوانتر دەبی، چونکە channel ەکە channel ی ئێوێ. بەڕاستی زۆرتان دەڵێن ژیرە تو وەکو پێشتر زانیاری بە سوود یاخود ڤیدیۆی بە سوود بڵاو ناکەی، بەڵام من پێتان دەڵێم کەوا وە نییە. تۆ ڤیدیۆیەک کە تەماشای ڤیدیۆیەک دەکەی ڤیدیۆکەت بەدڵ نییە، ئاساییە. من ڤیدیۆ هەموو ڕۆژ ڤیدیۆ بڵاو دەکەمەوە، ناڵم سەری هەر هەموو ڤیدیۆیەکان بکە، بەڵام ئەگەر سەری ئەم ڤیدیۆیەکان بکەی پشتگیری لە کارەکانی من دەکەی. من زۆر کەڵک بەڵام بەڵام منیش بۆ کەسانی کەوا دەڵێن ڤیدیۆیەکانت وەکو پێشتر نییە، من لە هەفتەی ڕابردوو زۆبەتان داوەتان دەکرد ژیر حەز دەکەین فێرە مۆنتاژ بین. من دوو ڤیدیۆم تەرخان کردی لە بۆ دروستکردنی مۆنتاژ کە view ەکی زۆر زۆریشی لە بۆ نایە، زەرەرە لە channel ەکەی من، بەڵام لە بەخاتری ئێوە دام نایە. وتان شیکردنەوە لە فیلمی Tenet بکە. بۆ نمونە ئەگەر سەری review ەکەی کە بزانین ناگاتە 10,000 کەسی سەیری کردی، ناگاتە 7,000یش کە سەیری کردیا. هۆکارەکە چی؟ هۆکارەکەەوەیکەوە گرنگی پێ نادەن. جا بێت و ڤیدیۆی ئەگەر بێت و YouTuber ەکان دەزانکەوە ئەگەر بێت و تۆ ڤیدیۆیەک بڵاو بکەیتەوە view ەکەی 4000 5000 بیکات و بەردەوام بۆ منە 10,000 view ت هەیە، زەرەر لە channel ەکەی active ی channel ەکە دادەبەزێنی و من ناشتانم هەموو ڕۆژێ بەرنامەی سفر یەک ژیریتان لە بۆ بڵاو کەمەوە، لەبەرەوەی هەفتە یەک ڕۆژ بڵاوی دەکەمەوە. دەمێ هەموو هەواڵە گرنگەکان باس کەم. من ناکرێ هەموو ڕۆژ باسی هەواڵ بکەم، چونکە ئەهمیەتی بەدەست ئەهمیەتی نامێنێ و هەندێک یاری شێ وەکو نمونە وەکو Cuphead، وەکو Maneater، ئەو یاریانە حەز دەکەم بخۆم حەز دەکەم تاقییان بکەمەوە، واز دەکەم ستایلەکی جوانە، gameplay دانانەشی جوانە و شەرتیش زۆر خەڵکی کێشەی لەگەڵ ڤیدیۆی ئەوە هەیەکەوە دەڵێن ژیرە تو gameplay نی لۆ gameplay بڵاو دەکەیەوە. حەزم لێیە. هیوادارم ژیر بن چونکە ناوی channel ەکەمان ژیرە و دەمەوێت هەر هەمووتان ژیر بن بە ژیریەوە سەیری بابەتەکان بکەن و کێشەیەکێکەوە زۆر زوو بڕیار مەدەن. گەر شتێکت بەدڵ نەبوو مانای ئەوەی نییەکەوە ئەو channel ە کاملی خراپە. من ڤیددیو بۆ هەموو کەس بڵاو دەکەمەوە، من ڤیددیو بۆ هەموو تەمەنێک بڵاو دەکەمەوە. کێشەیەکشم هەیە هەفتەیە لە یوتیوب، یوتیوب لە گۆڕی ڤیددیوەکی منی ریموف کردیە کە reaction بوو لە بۆ چەند ڤیددیوەکی کۆمیدی. هەموو ڤیددیو کۆمیدیەکان لە ناو یوتیوبی بەردەست بوون، یعنی من لە channel یوتیوب بەچکە تەمەشام دەکرد، کەچی یوتیوب ئێمنی ڕەش کردەوە لەبەرەوەی دەڵێت شتی بێمانات یاخود شتی غێر ئەخلاقی دانا کە کام لە ڤیددیوەکەی من هەمان ئەو ڤیددیوەیە کەەوە پێشتر لە یوتیوب بڵاو کرایتەوە. کاتە من بە یوتیوبم گۆ یوتیوب باشە تو بە من دەڵێ بابەتەکەی تو نەشیاوە، ئەدی چۆن ئەو کەسێکەوە ڤیددیوی ڕەسەنەکەی بڵاو کرد و ئیوی نەشیاو نیە؟ خۆ من قسەی وام لەسەری نەکردێت، تەنیا reaction ە. نازانم ئەو کێشەیە هەیە، ئیشاڵە چارەسەر دەبی. چاوتان ماز دەکەم، ڕێستان هەیە، خۆشحاڵم کەەوە هەفتانە سەیری بابەتەکانی من دەکەم، پشتگیری لە ڤیددیوەکانی من دەکەن. سپاسی یەکە بە یەکەتان دەکەم، ڕێز خۆشەویستم هەیە. تا ڤیدیۆ داهاتوو خواتان لەگەڵ. لەگەڵ فاست لینک دەتوانی سوودمەند بی لە بەکارهێنانی ئینتەرنێت بەبێ سیمکارت. لە ڕێگای بەکارهێنانی خزمەتگوزاری eSIM ی فاست لینک دەتوانی بەبێ سیمکارت ئینتەرنێت لە موبایلەکەت بەکاربێنی. ئێستا نرخی eSIM لە بنکە سەرەکیەکانی فرۆشتنی فاست لینک تەنیا 12,000 دینارە لەگەڵ 5 جێگابایتی ئینتەرنێت. پەلە بکە هەر ئێستا ببە بە بەکارهێنەری فاست لینک لە ڕێگەی بەکارهێنانی خزمەتگوزاری eSIM.